وەڵی لە قنگرەکن گوێزروانە، گێلاخە، بەنۆڵە، ئیتر حتا لە گوڵەکانیش بڵین ساتێ گوڵە فەقی خۆمان داو دەرمانێکی زۆری لێ دروست دەکەن بۆ سەرێشە و سگێشە و ئازار و ئینتیهاب و خۆمان پێشێلیەکەین، نرخی نازانین، بەس لە وڵاتانەوە یکەن بە دەرمان بۆمان ئەنێرن، بە گرانی ژێی کڕینۆ لێیان. زۆر گژوگیای کوردستان زۆر سوودی هەیە بەس پێی نازانین. بڵێن ژەمێ تۆڵەکە، ژەمێ قنگە، ژەمێ گوێزروانە، ئیتر گژوگیاکە زۆرە، هەرێکێکیشیان لە جەستەوە هەرێکێکیان سوودێکی هەیە. بڵێ هەرێکێکیان بڵێ سوودی هەیە لە دەرمانی لە بۆ جەستەی، بڵێنێکیان بۆ سەرێشە، یەکێکیان بۆ سگێشە، خۆت هەستی پێ ناکەی، بەس هەر لە یەکێکیان سوودێکی زۆر بە قوتە بینی بۆ جەستەی خۆت. ئەم گژوگیا بکڕێ زۆر سوودمەنە بن بۆ جەستەیان، ئیتر هەر ئەم دووسێ مانگەیشە کە گیا زەرد بوو بەسەرە چیە نامێنێ، هەر ئەو پەڕی 40 شەوی ماوە، مانگ و نیوێکی ماوە، ئیتر ئەو گژوگیا نامێنێ. حالێن قنگر پیر بووە ئیساتێ لەم فەسڵە ئەمێنێتۆ سەر تۆڵەکەکە، ئەیشتوانن زەردی کەن بیخەنە مجەمیدە قنگر. حالێن خۆم زەردیەکەمی خەمە مجەمیدە، تۆڵەکە زەردیەکەمی خەمە مجەمیدە، گوێزروانە زەردیەکەم هەڵیەگرم، گێلاخە، ئیتر هەموو گژوگیاکان هەرێکی و سوودێکی هەیە بۆ جەستە، بەس خۆمان پێی نازانین. هی وایە هەر نرخ هەر ناشی کڕێ، بەس لە دەرەوەی کەن بە دەرمان و هین بۆمان نێرنە ئێرە، بە گرانیش پێمانە فرۆشن لە سەیدەلەکە. کوردستان هەموو شتێکی بە قوتە لە گژوگیا. ئەبێ خۆمان هیلاکەین، باخ بکەین، زەراعەت بکەین، لەبەرەوە کوردستان ئاوەدان بێتەوە. لەبەر تۆزێ مەعاش باخیان جێڵاوە، لادێکان چۆڵ بوون، زۆر زەربە گەشتووە بە کوردستان. فێری ئەم مەعاشە بوون، ئیتر ناچن باخی خۆیان بێرنە ناو، زەراعەت ناکەن، خۆیانی لاک ناکەن وەکو ئەوسا. ئەوە زەربەیەکی زۆرە لە کوردستان ئەدرێ.